ئامێرە ئەلیکترۆنیەکان بەو شێوازەی کە بەکارهێنراون بۆ بۆ ئەو میکانیزمەی کە بەکارهێنراون بەکار نایەتەوە وەکو خۆی بەتایبەتی لە کۆمەڵگای ئێمە کۆمەڵگای ئێمە دایم ئاراستەیەکی هەڵەی وەرگرتووە لە بەکارهێنانی ئامێرە ئەلیکترۆنیەکان بۆ نمونە چەنەها کێشەی کۆمەڵایەتی لە ڕێگەی ئەو ئامێرە ئەلیکترۆنیانەوە بەکار با بڵێین دروست بووە بۆ نمونە هەڕەشەکردنێک تەلەفۆنکردنێک وێنەی ئافرەتێک وێنەی کەسێک بۆتە هۆکارەوەی کە کێشەیەکی کۆمەڵایەتی گەورە کە قوربانی گەورەی تیا لێ بکەوێتەوە لە ڕێگەی ئامێرە ئەلیکترۆنیەکانەوە دروست بووە باشە هەنێک کات بۆ نمونە بەکارهێنانی ئامێرە ئەلیکترۆنیەکان لە ئەو مستەوایە نەبووە کە هەیەی لە کۆمەلگایە باشە لە هەموو دنیاە ئامێرە ئەلیکترۆنیەکان کار ئاسانی بۆ مرۆڤەکە ئاریشەی بۆ دروست ناکا بەڵام بەداخەوە لە کۆمەڵگای ئێمە هەمیشە ئامێرە ئەلیکترۆنیەکان هۆکارێک بوونە بۆ پاش بۆ هاتنە دواوەی کۆمەڵگا بۆ نمونە کەسێک ڤاین ئەکات یان ئەوێ acting ی social media کە خۆیەکا بە ئەکتەرێک ئاریس ئاراستەیەکی خراپ وەرەگرێ بە جنێودان بە دروستکردنی کێشە بە دروستکردنی ڕێڕەوێک بۆ لادانی تاک باشە یا کەواتە لێرە ئامێرە ئەلیکترۆنیەکان هاوکار نەبوونە لەوەی تاک بتوانێت لە مستەوای خۆی لە ئەفکاری خۆی سوود وەربگرێ و بەرەو پێشی ببا بەڵکو بەرتەسکی کردوتەوە لە چوارچێوەیەکی داخراوە کە ئەمەش دواجار بەشێکی background ی کللتوری ڕۆڵی هەیە لەمەیە کە سنووردارکردنی ئامێرە ئەلیکترۆنییەکانە، هەندێک جار تاک بەبێ ئەوەی مەعریفەتی هەبێت بە بەکارهێنانی ئامێرە ئەلیکترۆنییەکان، بەبێ ئەوەی بیر بکاتەوە کە ئەم شتە بۆچی دروست کرا و سوودەکانی لە کوێیە و فەرمان یاخود وەزیفەی ئەم ئامێرە چییە لە کۆمەڵگایە، ئەمە وای کردووە کە تاک تووشی لادان بێت لە ڕێگەی ئامێرە ئەلیکترۆنیەکانەوە بۆ نمونە ئێستا لەوانەیە لەو بەپێی ئەوەی ئەو زانیاریانی من هەمە وڵاتی عێراق یەکێکە لەو وڵاتانی کە بە پلەی یەکەمیت لە سێرکردنی فیلمە پۆرنۆگرافیەکان کەواتە ئەمە لایەنێکی زۆر negative ی بەکارهێنانی ئامێرە ئەلیکترۆنیەکانە بە هەموو شێوازێک باشە زۆر یاریمان هەیە هەمان ئامێری ئەلیکترۆنیە تەنها مۆبایل نییە تەنها لەپتۆپێک نییە ئەو PC و ئەو Xbox و نازام کۆمەڵێک material هەیە کە بەکارهێنرێت کە یاری پێکرێت هەمووی background ێکی دیکەی لە پشتە زۆر کەس هەیە لەبەر یاریێکی ئەلیکترۆنی خۆی کوشتووە بۆ نمونە PUBG یەکێک لەو یاری ئەلیکترۆنیانەی کە کە ئەوەش background ەکەی سەرەکیەکەی ئەوەیە کە ئامێرە ئەلیکترۆنیەکانە ڕەفیق ڕەفیقی خۆی کوشتووە لەسەر ئەوەی کە بۆتە دەنگە دەنگێکی بچووکیان ئاڵۆزی دروست کردووە باشە کەواتە ئامێرە ئەلیکترۆنیەکان لە کۆمەڵگای ئێمە و لە عێراق بەگشتی لەم location ە زیاتر لایەنێکی negative ی وەرگرتو ئەمەش هۆکارەکەی ئەگەڕێتەوە کە تاک مەعریفەتی کەمە بە بەکارهێنانی ئامێرە ئەلیکترۆنیەکان. بێگومان گۆڕانکاری نوێ دێتە پێش و کۆمەڵگا لەسەریەتی کەوا لەگەڵ ئەو گۆڕانکاریانە خۆی بگونجێنیتن. هەموو گۆڕانکاریەک کە دێ سەرەتا قەبوڵ ناکرێ وەک پێویست لەبەرئەوەی ڕاهاتن لەگەڵی نییە هێواش هێواش کێشە دروست دەکاتن ئەوە کاتێکی دەوێتن هەتاوەکو کۆمەڵگا لەگەڵ ئەو گۆڕانکاریەی ڕادێتن هاتنی مۆبایل بە لێشاو و لە کاتێکی کەم و بەبێ پێدانی هۆشیاری پێشوەختە بەبێ بوونی شارەزایی لە دوای 2023 لە بۆ هەرێمی کوردستانەکە بۆ کۆمەڵگەی کوردی وەری بگرین چەندین کێشەی بەدوای خۆیدا هێنا کێشەی دەرونی بوو کێشەی خێزانی بوو کێشەی کۆمەڵایەتی بوو کێشەی ئابووری بوو ئەوەی کەوا ئەوڕۆ دەمانەوێت focus ی بخەینە سەر یاخود تەرکیزی بکەینە سەر بریتە لە کێشە خێزانیەکان هەمیشە مۆبایل ئامێرێک بووە لە بۆ پەیوەندیکردن بەڵام ئەو app انەی کە لە ناویدانە مۆبایل وەکو خۆی کێشەی نییە بەڵام ئەو app انەی کەوا بەکاردێ لە ناویدا و بەستنەوەی مۆبایل بە ئەتەرنێتەوە بە تۆڕی بە تۆڕی ئەتەرنێتەوە کێشەی بەدوای خۆی داهینا ئیدی بۆ خۆی ئەوە یەکەم شت کات زۆر بگریتن و بۆ هۆی ئەوەی ناپاکی هاوسەرگیری زیاد بکاتن بۆ هۆی ئەوەی پەیوەندی نێوان دوو ڕەگەزەکە زۆر ئاسانتر بیتن، وەسیلەکی زۆر با بڵێین سوکتر بیتن، هەموو ئەوانە وەی کرد کەوا هێواش هێواش شیرازەی خێزان هەڵبوەشێتەوە. ئەگەر سەردانی دەرگاکان بکەی لە ڕێژەی جیابوونەوەکان تەمشا بکەی دەزانی کە زۆربەی هەرە زۆری ئەو پەیوەندیە ناشەرعیانەی دروست بووە لە نێوان خێزانەکان لە کاتێک بووە کەوا لە ڕێی پەیوەندی مۆبایلەوە بووە یاخود لە ڕێی app ەکانی ئەنتەرنێتەوە بووە و ئەوەی کە کێشەیە ڕۆژ بە ڕۆژ ئیبداع دەکرێت لە app ەکانی ئەنتەرنێت ڕۆژ بە ڕۆژ نوێکاری دەکرێت لە بەکارهێنانیان لە دانانی زۆریان و زیاد لە دانەک هەیە بۆ نمونە هەندێک app هەیە ئەو پەیامەی کە دەینێری یا ڕاستەوخۆ ڕەش دەبتەوە هەندێک app هەیە ناکرێت کەس پەیامەکەت بینی جگە لە خۆت ئەنی هەموو ئەوانە وەی کردێکەوە خێزانەکان یاخود ئەوانەی کە ناپاکی هاوسەرگیری دەکەن سوود سوودی لێ ببینن زیاتر ئەوەی زۆر کێشەیە ئەوەی زۆر کێشەیە خەڵکی مە شارەزایی نییە لەسەر یاسای خراپ بەکارهێنانی مۆبایل نازانی ئەگەر هاتوو بە شێوەیەکی گشتی شارەزایی لە یاسا نییە. نازانی گەر هاتوو بەڵێنی هاوسەرگیریت بە کچەک دا و نەتهینا تۆمەتبار دەکرێی زیندانی دەکرێی. نازانی ئەگەر ئەتوو نامەیەکی تەهدیدت هەڕەشەت لە بۆ با بڵێین کەسێک نارد تووشی سزای یاسایی دەبی. نازانی ئەتوو ئەگەر هاتوو هەوڵت دا بە دەستخەرۆکردنی ئەلکترۆنی بەکار بینی بەڵامبەر بە ڕەگەزی بەرامبەر ئەوجا چ کچ بەرامبەر کوڕ بەکاری بینی و داوای پارەی لێ بکات لە بەڵام لە بەرامبەر ئەوەی گرتەیەکی ڤیدیۆیی یان وێنەیەکی نەشیاوی لەلایە چ کوڕ بەرامبەر کچ بکات چونکە ڕاستی لە بابەتی دەستخەرۆکردنی ئەلکترۆنی هەردوو ڕەگەزمان هەیە بەرامبەر یەک بەکاری دەهێنن نازانی کەوا لێپێچینەوەی یاسایی لەسەرە ئەوەی کەوا کێشەیە لە کۆمەڵگەی ما دام و دەزگاکان هێشتا بەو شێوەیە توند نین و هێشتا بەو شێ شارەوەییە کار ناکەن کە مافی داواکار پارێزراو بیتن خەڵکەکی زۆر پەنا ناباتە بەر دادگاکان یاخود بەر دامودەزگا پۆلیسیەکان لەبەرئەوەی دەڵێن پارێزراو نابی ناوم پارێزراو نابی.